بێگومان ئێمە لە نەکەر ئێستا بەڵکو ماوەیەکی زۆرە ساڵانێکی زۆرە ئەبینین کە میدیای کوردی بەو پەڕینابەر پرسیارەتیەوە کار لەسەر دۆزی ژنەکە لەسەر پرسی ژن ئەکات جارێکا پرسی ژنیان کورد کردۆتەوە بۆ کێشەی کۆمەڵایەتی لە کاتێکا کوشتنی ژنان چەوسانەوەی ژنان کێشەی کۆمەڵایەتی نین کێشەی سیاسین پەیوەندی هەیە بە ستراکتور و بە دەسەڵات و بە سیاسەتەوە بە حکومڕانیەوە پەیوەندی هەیە بە کۆی سیاسەتی وڵاتەکانەوە کە لە بنەڕەتە سیستم و ستراکتورێکی پیاسالارانی و بەرهەمهێنەرەوەی کۆی تند و تیژیەکانەوە بۆیە لێرەدا پێم خۆش بوو ئەمە ڕاستکەمەوە سەرەتاوی کە پێڵێن کێشەی کۆمەڵاتی کۆمەڵایەتی نییە بەڵکو کێشەی سیاسین و پرسی ژن و کوشتنی ژن کێشەیەکی سیاسیە شۆڕبۆتەوە بۆ ناو کۆی خانەوادەکان و فەزای گشتی و فەزای تایبەتی و شوێنی کار و هەموو شوێنانەی تر کە ژن بوونی تیا هەیە لێرەوە شێواندنێک دروست بووە کە میدیای کوردی ئەم شێواندنەی دروست کرەوە دۆزی ژنی کورد کردۆتەوە بۆ شتێکی کۆمەڵایەتی و وەکۆی کە شتێکی گرنگ نەبێ کێشەی خێزانەکانە و خۆیان حەلی ئەکەن چ بە کوشتن بێ چ بە سوڵح بێ بە زۆر شتی تر بێ لێرە ئەمە خەتەرێکی گەورەیە من پێشتر لەسەر ئەمە قسەم کردەوە نووسینم هەیە لەلایەکی تریشەوە ئەوەیە کە مانشێتەکانیان زۆر زۆر جێگەی سەرنجن بە شێوەیەکی زۆر نەگەتیڤ و بە شێوەیەکی زۆر نابەرپرسیارانە بۆ نمونە ئەو کاتانەی کە کەسێکە کوژرێکە کچێکە کوژرێکە ئەڕۆنە ماڵەکە و تەنانەت چاوپێکەوتن لەگەڵ مناڵە ئەکەن ئەچنە ئەو شوێنەی کە کەسەکەی لێکوژرەوە لە ناو تەواوی خێزانەکە ئەیان هێنن بەبێ هیچ بەرپرسیارەتێکی مۆراڵی چاوپێکەوتنیان لێکەن تەسریح وەرەگرن بەبێ ئەوەی دادگا و پۆلیس هێشتا لێکۆڵینەوەی کردبێت بڕیاری دابێت شتێک ساخ بوو بێتەوە ئەمان هەموو کۆی قەزیەکان تێکەڵاو ئەکەن و زۆر زۆر بێمۆراڵانە تەنانەت لە مناڵەکان کە لەویا بوون پرسیارەکەن تەنانەت لەم ماوەی پێشوو لە ڕێگەی تەلەفۆن و هینیان چاوپێکەوتن تەسریحیان لە بکوژەکە وەرەگرت ئەمانە هەر هەموو کێشەی مۆراڵی زۆر قورسن لە هەر وڵاتێکی تر بێ ڕۆژنامەنووس لەسەری ئەچێتە زیندانەوە بەڵام بەداخەوە لە کوردستانە کە هیچ لێپێچینەوە و لێکۆڵینەوە و هیچ ستاندارد و ئێتیکێکی کارکردن وجودی نیە بە شێوەیەکی گشتی بۆیەش ئەبینی ژن بە کوژراویش دەیان و سەدان جاری تر ئەتک ئەکرێتەوە لەلایەن میدیای کوردیەوە لە ڕاستیە ئەمە خەتەرەکە بووە بەرژەهرێک وە بەرژەهرێکی ئەوەنە بەربڵاو کە مرۆڤەکان کوشتنی ژنیان کردووە بە مادەیەک بۆ چێژوەرگرتن چێژوەرگرتن لە قسەکردن لەبارەیەوە بە نێگەتیڤ و بە ناشرینی و بە ئەنواعی شێواز تەنانەت لە فەیسبووکەکان بڕۆ لە سۆشیال میدیا جنێو بە کوژراوەکە ئەدەن جنێو بە ژنەکە ئەدەن یعنی تۆ تۆڕێکی کۆمەڵایەتیت هەیە پڕ بۆ لە جنێ و فرۆش و ئەمەش کارەساتە بەڕاستی لە هەموو ئاستەکانە داڕمانێکی مۆراڵی هەست پێ ئەکرێ لە کوردستانە ئەمڕۆ.